ئەمڕۆ جارێکی دیکە دواکەوتنی موچە لە دەڤەری گەرمیان مانگرتنی بە دوای خۆیدا هێناو تەواوی فەرمانبەرانی دادگای تێڵچنۆی کەرکووک گەرمیان لە باشژێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان و فەرمانبەرانی دادگای بەرایی شارەدی ڕزگاری سەر بە باشژێری کەلار دەستیان دایە مانگرتن چوار مانگە موچەمان وەرنەگردە و فەرمانبەران حاڵان زۆر خراپە ئیتر بۆیە ئەم هەڵوێستەمان وەرگردە بۆی کارێ بکەین هەتاکو ئاوڕێکمان لێ بدەنەوە یان چارێکمان بۆ بکەن چکە بێ موچە کەس ناتوانێت بژێ کۆمەڵی فەرمانبەرمان هەیە لە دەرەوەی شاری کەلار هاتشو ئەکەن بۆ نمونە لە شاری خانەقین و دێن ڕۆژانە کرێی سیارە لەسەریانە کرێی خانوو لەسەریانە یعنی بۆ نمونە ئەم ئێستا تێپەڕیوە بۆ نمونە مانگێک نیە دوو نیە سێ نیە چوار مانگە یعنی زۆر تەخیر بووە بەڕاستی یعنی کارگێتە 120 ڕۆژ موچەی فەرمانبەر تەخیر بکەی ئیتر فەرمانبەر ناتوانێت لەوە زیاتر تەحمل بکات ئێمەش هاتووین بە شێوەیەکی دەنیانە ئەوەی لە تۆ هەموو ڕێگا مەدینەگنەبەر بۆی بتوانین سۆرەکی حکوومەت وەزارەتی دارایی یعنی جوابمان بدەنەوە یعنی ناتوانین ئەگەر وا بێت ئێمە ئیشوکاری خۆمان ڕائەگرین ناتوانین لەوە زیاتر درێژە بە دەوام خۆمان بدەین فەرمانبەران لەگەڵ دەربڕینی ناڕەزایەتیەکانیان باسەوە دەکەن کە لە ئێستادا گیرفانی ئەوان خاڵیە لە پارە ئەوە چێ بسپێنج حوتی من مۆچەمان و گرۆ تا ئێستا یعنی مناڵەت ها لە حەڤانە پارەی پێویستە خۆت دەوام ئەکەی بنزینە هەموو یعنی هەموو ئەرکێکت لەسەرە و هیچ بێ هیچ دانیشتوین تۆ دەوام ئەەکەی هەموومان ئەوەی ئەیبینی تۆ لێرەوە ساوە هەموو گیرفانی بگەڕێ 15,000 تیانە ئەگەر چی حکوومەت ڕۆژانە ئەم ناڕەزایەتیانەی هاوڵاتیان دەبینێ بەڵام لە ئێستادا حکوومەتە پێنج حزبیەکەی هەرێمی کوردستان لە جیاتی ئەوەی بۆ گرفتەکانی هاوڵاتیان کۆبێتەوە و کار بۆ چارەسەرکردنی کێشەی هاوڵاتیان بکە بەڵام بەرژەوەندیەکانی خۆیان و پۆستی سەرۆکایەتی هەرێمی کوردستان ڕۆژانە ئەو پێنج حزبەی پێکهێنەری حکوومەتی هەرێم کۆدەکاتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان